بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. دەچینە سەر ئەرکانێکی تری ئەرکانەکانی ئیسلام یان کتێبێکی تری کتێبی فقهی الحج والعمرە. دیارە کاتەکەش کاتی حەج کردنە. التعريف بهما معنى الحج لغة دا القصد مەزدی مەبەست بەڵام چی كثرة القصد کە مەبەست شتێک بی کە لێیدا کە بە گەورەی دابنێ ئەوە لە ڕووی چی لە ڕووی لغەدا وشرعا القصد إلى بيت الله تبارك وتعالى کە بریتیە کە نیەت وەبی بچی لە بۆ بەیتی خوای پەروەردگار بچێ لی ئەدا عیبادەتین مەخصوصە بۆ ئەوەی چیە پەرستنێکی تایبەت بکەی بشروط مخصوصە هەروەها بە مەرجی تایبەتیش لەوانەیە کەسێک لە بۆ خۆی بستەوێ بستە بەیت اللە تبارک وتعالی عیبادەتت بکە بەڵام حەج نییە وەنیە لەوانەیە عومڕەی بکا لەوانەیە تەنها لەوێ ئیعتیکاف بکا یعنی بەو شێوانە بەڵام حەج بشروط مخصوصە تایبەتمەندی تایبەتی خۆی هەیە کە شەرتی تایبەتی خۆیە. ئەدی عومڕە معنای چیە؟ اللغة الزیارە هەر عومڕە یعنی پێی دەلێن زیارەت کردن. اعتمر فلان أي زاره. هيدري اعتمر فلان يعني زاره يعني زيارة كردن. وقيل القصد إلى مكان عامر. یان لە لوغەتدا بریتیە لەوەی کە کەسێک سەردانی شوێنێک بکا کە ئاوەدانی تێدایە. وشرعا القصد إلى بيت الله تبارك وتعالى في غير وقت الحج لأداء عبادة مخصوصة بشروط مخصوصة. ئاگادار بەوە ئەوەی نەری في غير وقت الحج حکمێکی فقی لێ دەرمەینە بەڵام تەعریفەکەیە یعنی عومرە چیە؟ عومرە بریتیە لەوەی کە بچێ بەیتی خوای پەروەردگار لە کاتی حەجکردن نەبی ها فی وەقتی ها یعنی کەسەکە لەژێر چ نەبی؟ لەژێر ئیحرامی حەجکردن نەبی نەکو لە کاتی حەجکردنیش دە لە ئەگەر بێت و کەسێک خاصەن ئەهلی مەکە جاروەیە لەو وەقتەی کە خەڵک دەستە عەرەفەی ها وەختی حەجیشە ئەوان لە خۆ دەسن چ دەینەوە عومڕەی دەیتەوە یعنی وەختی حەجیش لە بۆ ئەو کەسەش دەکرێ عومڕەی بکە کە نیەتی چی نەهینایە ئیشی حەز ناکە ئەوە فی بۆی ئەوە تایبەتە بەوی لئەدا عیبادەت مەخصوصە بشروط مەخصوصە ئەویش بری عیبادەتێکی تایبەتە و بە مەرجی تایبەت. دیارە فرق بین الحج والعمرە باسی حکومەکەی ناکەین. الحج یختلف عن العمرە من حیث الزمان کە ئەوە زۆر گرینگە لە زەمەندا کە زەمەنی حەج زەمەنێکی تایبەتە بەڵام عومرە زەمەنی نییە هەر دەمای ئینسان بوێ دەتوانی چ بکە عومرە بکە بەڵام ئایا هەر کاتێک بوێ حەج بکە دەتوانی حەج بکە نەخێر میقاتێکی زەمەنی هەیە کاتێکی دیاریکراوە. وفي بعض الأحكام لە هەندێ ئەحکامیش لە جیاوازی أما من حيث الزمان فالحج له أشهر معلومات لا يجوز بغيرها ولا تصح نية الحج إلا فيها کە دەلێ أشهر معلومات نیەتهینانی حەج دەبی لەو مانگانە بی لەو مانگانە بی کە تایبەتە میقاتی زەمن ئەگەر بێت و کەسێک نیەتەکی هینا لە ڕەمەزانێ بۆ نیەتمی حەجی دەکەم نیەتەکەی حەمل دەکەین لەسەر چی؟ لەکەین عومرە لێ کاکە تو نیەتەکە لە شوێنێکی نایە کە نیەتی حەجی لێ نایندرێ کەواتە نیەکەت نیەتەکەت هینایە کینایە لە بۆچی لە بۆ حەج. الأشهر وهذه الأشهر شوال کە بۆ شەوال کەسەکە دڵتای نیەتی حەجی بینی تەواو ذو القعدة والعشر الأول من ذي الحجة لەگە دە ڕۆژەکەی ذي الحجة ئەوانە دەتوانی ئینسان نیەتی چی لێبینی نیەتی حەجی لێبی وأما العمرة فالسنة كلها زمان لأدائها وما عدا أيام الحج لمن نوى بها فيها ها هەموو ڕۆژەکانی ساڵ چیە دەتوانی عومرەی بینی ئیلا ئەو کەسەی نەبی نیەتی چی هینە نیەتی حەج نیە زەمان و مەشروعیەتە دیارە مەشروعیەتەکەی دەگەڕێتەوە ساڵی نۆی هیجری ئەوەش دەلیلەکەی هینایە کە حەدیسێکی هینایە کە ئەوە پێویست ناکە زۆی لەسەر بڕن حکمها ودلیلها باش لۆ علەما لە کتێبی خۆیان تەمەشاکە چەند دەقیق بوونە یعنی ئەو شتانە معلوم فی الدنیا بالضرورە لە دین ئاشکرایە کە حەج واجبە بەڵام بە هەمان شێوە کاتێک باسی هاتینە باسی حکمی حەجیان کردیە چونکە. یەعنی خوای گەورە تەوفیقی ئەو عالمانەی دایە کۆمەڵە کەسێک پیا دەبی لە سەردەمێک لە سەردەمەکان ئینکاری چ دەکەن؟ ئینکاری حەجی دەکەن ئینکاری سیامی دەکەن ئینکاری سەڵاتی دەکەن ئیدی دینەکەی چ لێ دەکەن شەریعەی هەموو چ لێ دەکەن تعطیل دەکەن چونکو شەریعە دەبینین کە حکوم تعطیل کرا لە پاشەوە هێدی هێدی دێتە سەر چ؟ دێتە سەر قەلایەکانی تری. قەلایەکانی تر چییە؟ قەلایەکانی تریش بریتە ئەو دروشمانەی کە موسڵمای پێ دەناسرێتەوە. بۆ علەما دەبینین باسی حکمیان کردی لەوانەیە کەسێک برێ خەلو باس کرایە. پێویستە باس کرێ. سبەینێ کەسێک نییە بری وەڵای کاکە چ علەما گوتی بە پێی چ دەلیلێک؟ حكم الحج ودليله الحج فرض باتفاق المسلمين اتفاق المسلمين جودا لەگە ئیتیفاقی مەزهەبێک، اتفاق المسلمین یانی هەموو مەزاهیبەکان بە خەواریج دەرێی بە موعتەزیلەی دەرێی ئەوەکانی کە لە فیرەقن ها بە بابرین ڕافیضی دەرێی بە توند و شلیان دەرێی بە ئەهلی سوننەی هەمووی دەرێی بە ئەهلی ظاهر دەرێی بە ئەباضیەی دەرێی هەموو متفقن لەسەرەوەی چییە کە حەج چییە فەرضە واجبە کەس ئیختیلافی تێدا نەکردی حەتا ئەو کەسانەی ئیدیعای کە موعتەزیلە زۆر جار وەیە کۆمەڵە کەسێک دە ئیدیعای عەقڵانیەت دەکەن خۆ دەیخنە پاڵ موعتەزیلە خۆزگە موعتەزیلە بان ئەوانە عەقڵانی نین ئەوانە علمانیەتن بەڵام بە ناوی ئیعتیزالەوە دەیانهەوێ فەرزی فکریەکی غەربی لەسەر فکریەکی موسڵمان بکە بڕۆ ئەگەر بێت و فکری ئیعتیزال بخوێنیەوە موعتەزیلەکان چەند دەقیان لەلا پیرۆز بە حەدیسیان لەلا پیرۆز و کاکە بەو شێوەی نییە بەڵام ئەوەکان ئێستاکە غیتائێک لە بۆ خۆ دروست دەکەن بە ناوی معتەزیلە و عەقلانیەت و کە دەڵێن عەقلانیەت و بابادانە لەو ئەوەی چەواشەی کۆمەڵە کەسێکی موسڵمان پێ بکە ها لە سەلەفیشدا هەبوو معتەزیلە بووە کە لە پێ ركن من أركان الإسلام لم يخالف في ذلك أحد من المسلمين ودليله الكتاب والسنة والإجماع. إن أول بيت وضع للناس للذي ببكة مبارك وهدى للناس وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله چ علی الناس حج البیت ئەوە ولله علی الناس علی الناس لێرە لەسەر لەسەر خەڵک کە حج البیت من استطاع الیه سبیل ئەو من استطاع سبیلە کە ڕۆنی کردووە کە لە توانیدای بەڵام فەرزەکە لەسەر چییە؟ ڕوکنە واجبە لەسەر موسڵمان ئەگەر بێتو ئیستیتاعی چیە هەبی. وأما السنة بني الإسلام على خمس یەک لەوانە حج حج البيت لمن استطاع إليه سبيلا أما الإجماع فقد اتفق علماء المسلمين على فريضته من غير أن يشذ منهم أحد هیچیان لەوێ شاذ نەبووە لەسەر بە هەموو فیرەقەکان. حكم العمرة ودليلها ئەوە حەج تەواو عومرە اختلافدا هەیە اختلافدا هەیە بەڵام مەزهەبی شافعی دوو ڕەئی هەیە بەڵام کە ئەوەی ڕوون و ئاشکرایە ڕەئیە بەهێزەکە العمرة فرض كالحج عومرەش واجبە وەکو چی؟ وەکو حەج کە پێویستە ئینسان لە تەمەنی خۆی جارێک عومرەی چیە؟ بینتۆ عومرەی چیە؟ عومرەی واجب بوون فەرضی پێ دەوترێ على أظهر من قول الإمام الشافعي رحمه الله تبارك وتعالى واستدل على ذلك بالكتاب والسنة ئەوەشتی وأتموا الحج والعمرة لله زۆر تەرکیز لەسەر ئەو ئایەتی دەکەن وأتموا الحج والعمرة لله یعنی ائتوا بهما تامين کە دەرێ ئەو أتموا یعنی بیکەن بەڵام بە شێوەیەک بە تەواوی لێرە دەرێ ئەو فعل ئەمرەیە دەلالەتی وجوبی عومرەش دەکا دەلالەتی چۆن دەلالەتی وجوبی حەج دەکا بەو شێوەش دەلالەتی چ دەکا وجوبی عومرەش دەکا بەڵام یەک جارە یەک جارە کە ئینجا هەموو جارێ شتێک هەیە کە پارە سەرفکردن پارەی زەکاتی ئایا لە بۆ حەج و عومرەی دەبی ئەگەر حەج و عومرەکە واجب بوو دەبی ئاگادار بی ئەگەر حەج و عومرەکە واجب بوو دەکرێ پارەی زەکات بدەینە کەسێکی لە بخۆ بستە حەجی هەروە دەکرێ پارەی زەکات بدرێنە کەسێک کە عومرەی بکە بەڵام چ جۆرە عومرەیەک عومرەی سوننەت نەبی سوننەت پارەی زەکات لە بۆ سوننەتی سەرف ناکرێت ئیلا لە بۆ حەجێک کە واجب بی یا عومرەیەکیشدا واجب بی وأما السنة کە پێم نعم کە عائشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی کە دەفەرمێ کە چ جۆرە جیهادێک هل على النساء جهاد پێغەمبەر صلی الله على على النساء لەوەی ئەوەی دەکەنە بەڵگە کە جۆرێکە نعم جهاد لا قتال فيه الحج والعمرة پێکەوەی بەستیتنەوە ئایا لەسەر ئافرەتان پێویستە جیهاد بکەن؟ بەڵێ جیهادێک کە قیتالی تێدا نییە کە حەج و عومرەیە. دێینە سەر خاڵێکی تر ئایا حەج لەسەر کێ واجب دەبی؟ ئاگادار بە فەرقی دوو شت بکەن. لەوانەیە کەسێک حەجی لەسەر واجب نەبی بەڵام حەج دەکا و حەجەکەی قبوڵە. حەجەکە قبوڵە یعنی دوو زۆرمانە حەجی لەسەر واجب نییە بەڵام ئەگەر بێت و بیکە چییە؟ قبوڵە. ئەوە شروطی چیە واجب بوونەکەی؟ چ کەسێک حەجی لەسەر واجبە دەبی بیکە بەخۆی واجبە ئەوە وەکو اعتقاد دەبی بڕوات پێ بیکە حەج ئەرکانەکە لە ئەرکانەکانی ئیسلام کردنەکەی دەگەڕێتەوە سەر چ ئایا لەسەرت واجب بووە یان نا اعتقاد لە ڕووی اعتقاد دەبی بڕوات بەوی کە حەج فەرضە لەسەر موسڵمانەیل من استطاع الیه سبیل بەڵام ئایا کێ لەسەری واجب دەبی؟ الاسلام یەکەم کەس یەکەم مەرج لەبۆ ئەوەی کەسێک حەجی لەسەر واجبی دەبی موسڵمان بی ئیسلام بی چونکە عیبادەتت قبوڵ نابی ئیلا دەبی کەسەکە چ بی موسڵمان بی بڕوای بە خودا هەبی ئەرکانەکانی ئیمان العقل کەسەکە خاوەن عەقل بی فالمجنون لا يجب عليه الحج والعمرة ولا العمرة لعدم التمييز عنده بين المأمور والمحظور لەبەرئەوەی کەسێکی شێت ناتوانی فەرقی بەینی ئەو شتەی بکا کە شتێک ڕێگە پێدراوە لە حەلالە شتێک حەرامە لأنه تعالى إذ أخذ ما وهو فقد أسقط ما أوجب ولا يتم التكليف شرعا إلا بالعقل تكليفش إلا بچەیە بعقلە عقل چیە؟ یانی شەریعەت زۆر گرنگی بە عەقڵی دایە هیچ شتێک فقها باسیان نەکردیە دەرێن کاکە ئەو شتە کە لەسەر کەسێک واجب دەبی یان حکمێکی فقی لەسەر واجب دەکەین دەبی ئیدراکی هەبی عالم بی علمەکەش دەکرێتەوە سەر تێگەیان و تێگەیشتندا البلوغ کەسێک دەبی بالغ بی فلا يجب الحج والعمرة على غير البالغ لأنه غير مكلف تكليفي لەسەر ئەوە گۆتمان لەسەری واجب نییە ئینجا غەیر موکەلەفیش دەکرێتە دوو جۆر کە منداڵ دەکرێتە مومەیەز و غێر مومەیەز ئەوە غێر مومەیەز هەر لێی وەرناگیرێ لەسەریشی واجب نیە بەڵام مومەیەز منداڵێک کە شتی لێک جودا دەکات و ڕاستە لەسەری واجب نیە بەڵام ئەگەر بێت و حەجی کرد ئەگەر بێت و عومرەی کرد قبوڵە کێشەی لەسەر نیە. الحریە کەسەکە دەبی کەسێکی ئازاد بی فلا يجب الحج والعمرة على العبد لەسەری واجب نییە بەڵام ئەگەر بێت و عەبد چوو حەجێ یان چوو عومڕەی نارێن کاکە دەنێ لەسەری وازمە قبوڵەکە چییە ئەگەر بێت و مەرزەکانی قبوڵی تێدا بوو صحەی تێدا بوو دەنێ قبوڵە أمن الطريق لەسەری واجب دەبی أمن الطريق فلو خاف على نفسه أو ماله أو ماله أو كان الطريق خطرا لوجود حرب مثلا لا يجب عليه الحج والعمرة لحصول الضرر ئەوە دەنێ لەسەری واجب بەڵام ئەگەر هەرچوو هەرچوو وەکو ئەو خەڵکەی کە ماوەیەک کە حەجەکە هەبوو ها کێشەیان دروست دەکا و حەجە قبوڵ نییە و حالی مستطاع إليه سبيلا تۆ میم بگەی میم بگەی میم بگەی ئەگەر ڕێگایەکە خەتەری تێدا بوو لەسەر دوازم نییە لەسەر دوازم نییە پێویست ناکە بەڵام ئەگەر بێت و کەسێک چوو ئەو عیلاقە بەوەی نییە برین وەڵا کاکە قبوڵە یان قبوڵ نییە ئەو بابەتە جودایە. الاستطاعة لقوله تعالى ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا دیسان کەسێک لەسەری واجب دەبی کە توانای هەبی ئەگەر توانای نەبوو چوو پارەی قەرز کرد لۆی نانی کاکە حەزەکەی قوبڵ نییە دەرین لەسەری واجب نەبوو بەڵام حەزەکەشی کردی و حەزەکە عیلاقەی بەوەیدا نییە بە سەحەت و دروستیەکەی عیلاقەی بە چدایە عیلاقەی بە واجب بوونەکەی دە زۆر جار وێ کەسەکە تێکەڵ دەکا دەرێ کاکە ئەوکەی توانای نیە پارەی قەرز دەکا و عومرەی دەکا و حەج دەکا و نازانم چی کابرا حەزی لێ کاکە بچی عومرەی بکە بە قەرد لە خۆی دەچی ڕاستە چاک نییە بەڵام ئەو عیلاقەی بە قبوڵیەت و قبوڵی نییە غێر قبوڵی ئەوە پێ دەرێن شروطی چییە؟ شروطی واجب بوونە لەسەری واجب نیە بچی بەڵام کابرا لە بۆ خۆی دەچی سونەتە دەستە بابەتی چێ سونەتە لە بۆ خۆی وڵی بداتەوە ئینجا حەجەکە حەجی فەرز بی ئەوە بما تتحقق الاستطاعة ئایا کاتێک باسی استطاعی دەکەین چێ کەسێک توانای هەیە کە لەسەری واجبە الاستطاعة تتحقق بأن يملك الإنسان المال الذي يلزمه لأداء الحج والعمرة کە توانای هەبی بچی حەج و عومڕەی بکە بەڵام توانای چوون و هاتنەوە توانای ئەگەر بێت و ماڵ و منداڵیشی هەبی توانای ئەوەشی هەبی ماڵ و منداڵەکە تا دەگەڕێت و ماڵ و منداڵەکە پارەی لۆ بۆ بزێژن ئەگەر بێت و قەرزداربی دەبی قەرزەکەیت لێ بکە لە فەوقی قەرزەکە بی ئەوە کاتە لەسەری چ دەبی لەسەری واجب دەبی ئەگەر بێت و ئەو جۆرە کەسە نەبوو کابرا لەسەری واجب نییە تەکلیفی لەسەر نییە گوناحبار نابی سبەینێ گە بێتەوە وەفاتی کرد نەچووبیتە حەجی برێ وەڵای کاکە گوناحبار بوو نەخێر لەسەری واجب نەبووە بەڵام ئەگەر بێت و چوو نانێ کاکە حەجەکە چییە؟ حەجەکەت قبوڵ نییە چونکە عیلاقەی بە فەرزبوونەکەی نەک بە صحەتیتی. أنواع الاستطاعة. ئایا استطاعە توانای ئینسان دەکرێتە جۆرە؟ فالاستطاعة المباشرة هو أن يتمكن الإنسان من الحج والاعتمار بنفسه. کە دەرێ توانای ڕاستەوخۆ ئەو توانەیە کە ئینسان بەخۆی توانای هەبی لە ڕووی مادی لە ڕووی جەستەیی بتوانی سەفەری حەج و عومڕەی بکە بەس حەج ئەوە استطاعی چیە؟ استطاعی مباشرەیە. الاستطاعە غیر مباشرە کابرا توانای مالی هەیە بەڵام توانای چی نییە؟ توانای جەستەیی نییە. یان لەسەری واجب بوو حەج بەڵام لۆی نەڕەخسایە ئێستا وەفاتی کرد یان حەجی لەسەر خۆی واجب کردیە نەزری کردیە بەڵام وەفاتی کردیە بەڵام ئێستا پارەی هەیە لەو کاتەی استطاعی غیر مباشرە دەتوانرێ کەسێک نیابەتەن عنه چییە حەجەکەی لە بۆ چییە لە بۆ ئەنجام بدە کەواتە ئێستا کە ئەوانە پێیان دەوترا چ ئەو خاڵانە واجب یعنی ئەگەر بێت و کەسێک ئەو مەرزانەی تێدا بوو باشە یەکەمیان گوتمان چیە الاسلام نییە دومیان گوتمان چییە العقل سێمیان چییە بلوغ چارەمیان الحریە پێنجەمیان الاستطاعە خاڵشی دی ها امن الطريق ئەو شەشە ئەگەر بێت و هەبوو لە کەسێک هاتەجی لەسەری واجب ئەگەر بێت و نەیکرد کەسەکە چ دەبی گوناحبار دەبی باش من يصح منه الحج باش ئەوە شروطی وجوب بوو ئەدی کێ حەزی لێ قبوڵ دەبی؟ ئاگدار بە قبوڵ بوونی حەج و ناحەج ئەوە ئەمە لە ڕوانگەی شەرعی ظاهری بڕیاری لەسەر دەرێن وەکو فتوا دەرێن کاکە کەسێک دێ دەری حەجەکی ئەو هەمە کردێ دێ کاکە مەرزەکانی تێدا بەپێی بەپێی مەرزەکانی فقی ئیسلامی قبوڵە بەڵام قبولیت و غیر قبولی شتێکی چییە زاروێ چییە خوای گەورە دەزانێ خوای گەورە دەزانێ بۆیە حەجی مەبرور کە حەجێکی مەقبول بی و کە خوای پەروەردگار لە ئینسان وەربگری وەکو ئەوەیە يوم ولدته أمه. كان الشروط السابقة شروطا للوجوب وثبوت فريضيته. ئەوانەی باسمان کرد ئەوانە بوون. فإن لم يتوفر عنده واحد منها لم يكن مكلفا بهذه الفريضة. ئەگەر بێت یەک لەو شەرتانی ئەو شەشانی تێدا بوو لەسەری واجب نییە. غير أن هذه الشروط لا علاقة لها بصحة الحج وعدمها. ئەو شەرتانی باسمان کرد علاقە بەوەدا نیە بڵێ وەڵا کاکە حەجەکە دروستە یان دروست نییە، وەڵا کاکە باتڵە و باتڵ نییە. وەکو زۆر مەلا لەو کاتەی ئەو خەڵکەوە حەجەی کە بە ڤیزەی تیجاری وایان کرد کۆمەڵە کەسێک پێیا بوو دەیان گوت حەجەکە قبوڵ نییە. کور بابە ئەوە بابەتە چیشی لەو بابەتەیدایە؟ ئەو مەرجانە صحت عیلاقەی بەوەی دانی ئەوانە صحەتی تێدا بوو دەیان گوت کاکە پەیوەندی بە ئەمنی تەریق هەیە. ئەمنی تەریق کاکە شروطی وجوبە خۆ عیلاقەی بە صحەت و ئەوەدا نییە. عەزیزەکە ئێستا کابرا گەر بێت و بە قاچاخ بە قاچاخ بستە حەجێ تو ناتوانێت بری وەڵای کاکە حەجەکە چییە؟ حەجەکەت قبوڵ نییە. ئەو مەرجانەی لە فقی ئیسلامیدا هەیە کابرا گەیشتەوێت چوو حەجەکەی کردو ئی حەجەکەی خوای گەورە لێ وەردەگیرێ میم ئەوە شروطی صح ئەوە شروطی دەرێ کاکە لەسەری واجب نییە بچی بەڵام کە چووە علاقە بۆی نییە بری وەڵا قبوڵە قبوڵ نییە بۆیە دەرێ لا علاقة لها بصحة الحج وعدمها علاقەی بۆی دانیە بل ربما صح الحج مع عدم توفر شروط وجوبه لەوانەیە کەسێک حەجیشی لەسەر واجب نەبووە بە واجب بوونی بەڵام دەچی دەیکا و حەجی واجبی لەسەر چی لا دەکەوی وربما لم يصح الحج من غير توفر هذه الشروط ها ئەو شەرتانەش تێدا بەڵام خوای گەورە لێ شەری وەرناگیرێ ئەو مەرزانەش تێدایە کابرا لەسەریشی واز بە بەڵام دەستی بە شێوەیەکی غەڵەت حەزەکەی دەکا حەزەکەی بە غەڵەت دەکا لێ وەرناگیرێ فشروط من يصح من حج هي ئەو کەسەی کە حەجی لێ قبوڵ دەکرێ ئەوەیە الاسلام دیسان ئیسلام لە شەرتی وجوبیش هەیە لە شەرتی چیە صحەتیش هەیە هەم شەرتی وجوبی حەجە هەم شەرتی چیە صحەتی حەجە هەروەها عومڕەش بە هەمان شێوە التمیز ها لەوێ باسی چمان کرد بلوغ بەڵام تەمیز گەیشت بە تەمێنی تەمیز و شتەکان لێک جودا بکاتەوە فەوقا حەفتی هەشت و نۆ و دە و پێش بلوغی ئەوانە هەموو پێی سنی چییە؟ سنی تەمیزە منداڵەکە دەتوانێت ئیعتیماد لەسەر خۆ بکە بەخۆی دەستە ئاو دەستێ بەخۆی دێتەوە بەخۆی نانی دەخوا ها بەخۆی دەتوانین بەچی زاروێ دەچی هەندە هوردەواری شتی دەکڕ ئەوە بوویتە چێ هەندێ شت لێک جودا دەکاتەوە باشە ها فإذا لم يبلغ الطفل سن التمييز لم يصح حجه مباشرة. ئەوە ڕۆژ حەجی قبوڵ نییە ئەگەر بێت و سنی تەمیز نەوێ والتمييز أن يبلغ الطفل سن يتوفر لديه من النباهة والوعي زیرەکیش تێدابی. ئاگاداربوونی چ دابی لە شتەکە. ما يجعل قادرا على أن يستقل بطهارته وإصلاح شأنه بتوانی خۆی پاک و خاوێن بکاتەوە. ئەو کاتە وقد تختلف بين الطفل وآخر جار وێ ئەو تەمیزە لە منداڵێک لە بۆ منداڵێک چییە؟ جیاوازە. بۆیە بەس تەمەن نییە بە چییە؟ بە کارەکەی منداڵێکی ئایا گەیشتە ئەو تەمە گەیشتە ئەو حاڵەتەیانە گەیشتێ ئەوە تەواوە. شەرتی سێیەم لە میقاتی زەمەنی ئیحرام بکە. میقاتی زەمەنی شێ و چێ بوو؟ شەوال ئێ دەگە دەی دەگە دە ڕۆژی لە زولحیجەی لەوانە دەبی نیەتی هینابی مەرجە ئەگەر بێت و لە ڕەمەزانی هینابی دنێ کاکە وڵا نیەتەکە دەرە ڕەمەزان کاکە ئەوە حەجەکەت ئاو ئاو چوو. دەبی نیەتەکە لە چێن دەربی لە میقاتی زەمەنی بی لەخۆ عومڕەکەی بکە و زوو تەواو کە و لە دوایش نیەتی چ بینەوە ئیحرامەکەت بچێنە و لە دوای نیەتی حەجی لێ بینەوە تەواو حەجەکەت بکە. الشرط الرابع أن يكون وافي الأركان دەبی ئەو حەجە هەموو ئەرکانەکانی حەجی تێدابی. زيد وسنتحدث عنها فيما بعد إن شاء الله. یەکەم یا ئیحرام پاشێ بە تەفسیلی باس دەکە بەڵام لێرە هاتیە باسی گرنگترین شتی کردیە باسی ئیحرامی کردیە کە یەک لە ئەرکانەکانی زیا ئەرکانەکانی حەجە. الإحرام فاتحة أعمال الحج لا بد لفهم ما يتعلق به من أحكام أن نتحدث عن ثلاثة أشياء المواقيت كيفية الإحرام محرمات الإحرام. کاوە شتە زۆر زۆر گرینگە چۆن ئیحرام ئینسان دەبەستی هەروەها مواقیتەکان چێندەرن لە چێندەر ئیحرامەکەی دەبەستی محرماتی ئیحرامیش چیە کە ئیحرامت بەس چ شتێک لەسەر حەرام دەبێ. یەکەمیان باسی میقات هو جمع ميقات وينقسم إلى ميقات زمني وميقات مكاني. دەبی بزانی میقات لە وەقتی هاتیە مەسی کاتەکانی کاتێکی زەمەنی مانەیە کاتێکی مەکانیمان کاتی زەمەنی الميقات الزمني وەکو باسمان کرد الحج أشهر معلومات ابن عباسیش دەرێ کاکە مانگ شەوالە و زوڵقەعیدە و لەگەر دە ڕۆژ چیە زولحیجەیە لەوانە کە ئەتوو دەتوانی نیەتی حەجی لێ بینی. المیقات المکانی ئەوە میقاتی مەکانی کە پێویستە لەوێ ئیحرام ببەسترێ کە پێویستە واجبە لەوێ وهي عبارة عن حدود تحيط بالحرم المكي من شتى جهاته ذو الحليفة الجحفة يلميم قرن ذات عرق ئەم من کان منزلە دون هذه المواقیت هەر یەکێکیان لە بۆ کەسێکی دانرا بەڵام ئەگەر بێت و کەسێک شوێنەکەی گۆڕا ئەهلی عێراق بوو چوو لە قەڕنی مەنازیل چوو هیچ کێشەی تێدا نیە مهم ئەتوو میقاتەکەی نەبەزێنی ئەوە میقاتانە دانرایە کە پێویستە چ لێ بکە لەوێ ئیحرام بەستی وأما من كان منزله دون هذه المواقيت ئەدی ئەگەر بێت و کەسێک نێزیکتر بوو لە مەککەی لەو میقاتانە، بۆ نموونە ذوالحلیفە لە پشت ذوالحلیفەی بوو ماری یان لە ناو مەککەی بوو چ میقاتەکەی چ بکە بێتە ذوالحلیفەی یان لە شوێنی خۆی لە شوێنی خۆی چ دەکا لە شوێنی خۆی ئیحرامی خۆی چیە دەبەستی ئیحرامی خۆی لە کوێن دەرە لەو شوێنەیە کە ناگەڕێتەوە بستەوە چێن دەر بستە دەرەوەکەی هۆ شوێنێتی هەروە ئەهلی مەکەش لە ناو چێن دەر ئیحرامەکەی دەبەستن لە بۆ حەجی لە ناو چ لە ناو مەکە ودليل ذلك وكو ابن عباس دري وقت رسول الله صلى الله عليه وسلم لأهل مدينة ذو حليفة وأهل الشام جحفة وأهل نجد قرن وأهل يمن يلم لم وقال هن لهن ولمن أتى عليهن من غير أهلهن ممن أراد الحج والعمرة فمن كان دون ذلك فمن حيث أنشأ حتى أهل مكة من مكة. ئەوە حەدیسەکە ڕوونە و پێویست ناکات تەفسیلی بدەین. وهذه المواقيت تعتبر مواقيتا مواقيتا للحج والعمرة. بە چ دادنرێ؟ ئەو باسمان کرد ئەوە مواقیتی مەکانیە لە بۆ چێندەر و چێندەر لە بۆ حەج و عومرە دەبی لەوێ ئەهلی بەبرم کە ئەهلی عێراق دەچی کە دەچی کە ذات و عرق لەوێ یان جاروێ دەچیە مەدینەی لە مەدینەی لە دوایە دەچی ئابار عەلی لەوێ چ دەکا ئیحرامەکەی چیە ئیحرامەکەی دەبەستی. دەلیلی وجوبی چیە کاکە ئەوەی برێن کاکە واجبە دەبی لە لەما قاتی بکەی پێغەمبەر صلی الله علیه وسلم کاتی عایشەی لەگەردا بووە عایشە عومڕەی نەکردیە لەبەر هۆکاری ئافرەتان. بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم عەبدولڕەحمانی کوڕی ئەبوبەکری لەگە نارد ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە پاشێ گوت لە تەنعیم چ بکە لە تەنعیم سەلەن و ئیحرامی بەستەوە کە تەنعیمیش کە خارجی چییە خارجی حدودی حرامە ئەوە لە بۆ ئیحرامەکە یعنی کەسەکە بستە دەرێ و لە چی لە حدودی چی لە حدودی حەڕەمی ئینجا میقاتەکەی دەبەستی ئەگەر بێت و کەسێک کەسێک وهو ما وراء حدود الحرم ولو بخطوة واحدة فلو أحرم من مكة صحت عمرته ولزمه دم كما ستعلم فيما بعد. کابرا نەگەڕاوە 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 میقاتی لە بۆی عمرەی بەستی لەو کاتێ چی دەکەوتە سەری؟ فیدیەیەکی دەکەوتە سێ دەم دەرێ دەم ئاگادار بە ها فیدیە جودایە دەم خوێنی دەکەوتە سەری کە خوێنی کەتە سەری خوێنە باشە كيفية الإحرام بالحج والعمرة ئایا بە چ شێوازێک دەتوانین ئیحرام بکەین ئیحرام و هۆنیەت الدخول کەسەکە نیەتی چوونە ناو چی دەینی عیبادەتی چ دەینی عیبادەتی حەج یا عومڕە دەینی إذا أراد الحاج أو المعتمر الدخول في النسك قدم بين يدي ذلك هذه التمهيدات التالية لەبۆ ئەوەی بچی نیەتی حەج یا عومرەی بینی پێویستە چەند پێشەکیەک بکە ها ئەوانە دەکە ئینجا نیەتەکەی دەینی ئەوانە دەکە ئینجا چ دەینی نیە دەین الاغتسال خۆ شوشتن ئەوە سنت نیەتی چ دەینی؟ نیەتی خۆشوشتن لە بۆ چ؟ نیەتی ئیحرام. نیەتی خۆشوشتن دەینی لە بۆ چی؟ کە مەبەستی ئیحرام بەستنە. خۆ بۆنکردن، بۆن لە خۆ بدە. ئینجا ئەو دوو بۆنە هەیە دەرێ بۆنەکە نابی بە پۆشاکەکەی بۆنی بە جسمی وەنووسێ. خۆ یعنی کاتێ خۆی دەشوە خۆی بۆندار دەکە. بۆنەکە بە چ بۆ دەنووسێ؟ بە جسم. نابی بۆن لە جلکەکانی خۆ بدە مەبەستی بۆن لە جلکی نییە ها کاتی خۆی دەشوە خۆی بۆندار دەکا وهو سنة أيضا لا بس أن تبقى رائحته ما بعد الدخول في الإحرام وأعمال النسك ئەگەر بۆنەکەشی ماوە هیچ کێشەی تێدا نییە چونکە کاتێکە تو ئەو بۆنە لە خۆدایە لە چ کاتێک دەمە ئیحرام نەبەستی ئیحرام نەبەستیە وەکو دیارە پێغەمبەر صلی الله علیه وسلم تەماشا پێغەمبەریان کردە ڕووناکی بۆنی لەسەر جەستەی دیار بوو ئەوەش دەلالەتەکە تجرد الرجل عن كل مخيط من الثياب وهو واجب ئەوە باسی ئەوامانە ئەوانە چمان کرد ئەوەکانی ئێستا باس اغتسال و تطيب و ئەوانە سنەتن پیاو پێویستە خۆی لە شتی چ مەخیط داو دروایە یعنی داواکە دیار بێ ئێستا ئەوش دروایە ها ئەوش دروایە بەڵام چ جۆرە دروایە ها ئەو ئێستا داواکە دیارە بە داواکە دیار ناوی مەخیط حسابی ئەوە واجبە أما المرأة فلا يجب عليها سوى كشف وجهها وكفيها لقوله صلى الله عليه وسلم کە ئافرەت نابی خۆی داپۆشی دەبی بەڵکو ناوی دەستکێش لە بکە یعنی سەروچاو دەبی دەستی چێ دیاربی لە چی؟ لە حەجدا. صلاة رکعتین وهی سنة ینوی بها سنة الإحرام دوو رکعاتیش نوێژ دەکە کە سنەتی چیە؟ إحرام بەستنە. إذا أنجز هذه التمهيدات ئەگەر بێت و ئەوانەی کرد وقد علمت أن الواجب منها هو الفقرة جيم تەنها یەک فەقەرەمان هەبوو فەقەرەی جیم کە چ بوو؟ واجب بوو. ئینجا سونەن و ئادابەکانی تەڕی ڕەحلەت لەتی ئەو کاتە نیەت دەینی وعندئذ ينوي بقلبه الإحرام بالحج والعمرة لەو کاتی ئەو تەمهیداتانەی کرد و ئینجا بەنیەت چ دەکا حەج عمرە یعنی خۆت شوشت خۆت بۆن کرد جلکی ئیحرامیش لەبەر کردیە باشە سونەتەکەشت کرد ها دیقەت بە مەبەستی ئیحرام بەستن ئەو پۆشاکە ئەو پۆشاکە خۆی جلکی ئیحرامە علاقەی بە نیەتی ئیحرامەوە نییە زۆر کەسێوە دەزانێت ئەگەر بێت و ئەگەر بێت و ئیحرامی بەس دەبی لەگەر چ بکە لەگە شمەکەکەی علاقەی بە شمەکەکەیوە نییە ها تەمهیدات خۆشوشتن و خۆبۆنکردن و هەروە مەخیتی لەبەر نەکە ئێ سونەتە ئێ کاکە کە خۆشوشت چ جلکەچی لەبەر دەکەن ناوی مەخیت لەبەر کەواتە جلکی چ لەبەر کرد ئیحرام لە بەس ئینجا نوێژەکەت کرد لە پاش سونەتەکەی چ دەینی نیەتی ئیحرام دەینی ئینجا لبیک بالحج لبیک بالعمرە لبیک بالحج والعمرە باشە چها نیەتینا دروستە والواجب من ذلك انما هو النية القلبية ئەوەکەی واجبە کە پێویستە نیەتی لێبینی نیەتی چییە؟ نیەتی قەلبیە. وأما التلفظ بها والتلبية فسنة. ئەگەر بێت و کەسەکە بری الله لبيك اللهم بالعمرة لبيك اللهم بالحج لبيك اللهم بالحج والعمرة هەر ئەو سێیە زیاتر نییە کاتێک ئەگەر بێت و ئێ ئەگەر بێت و بەرزیشی کرد سوننەت هیچ کێشەی نیە فاذا فعل ذلک فقد دخل فی مناسک الحج والعمرە ئەگەر بێت و نیەتەکەی هینا چوە ناو چ چوە ناو مناسک یعنی جلکەکە جاروێ لەبەریش دا نیەت نەهینا جلکەکە لەبەردا چیە جاروێت و جلکەکە لێرە لەبەرەکەی کێشەی تێدا نیە لەبەرکە سواری تیارێ دەبی دەرین کاکە ئەو میقاتە لەوێ دەچی چیە نوێژەکە سوننەتەکەشت کردیە لێرەکەش سوننەتی کردیە بەس نیەتەکەت فەسڵ کردیە تاخیر کردیە چ کێشەی تێدا نیە. ئینجا احکامەکانی تری لەسەر واجب دەبی. ثالثا للحاج أن يختار في عقد النية بالإحرام كيفية من كيفيات تالية. یەک لەو سێ کەیفیەتانە هەیە أن ينوي الإحرام بالحج فقط کە یان دەرێ اللهم لبيك بالحج فقط فقط نهایە تەنها لبيك اللهم بالحج اللهم یان بالإحرام فقط باشە کە ئەوە پێ دەنێت تەمەتع، یەکەم جار کە دەچی حەج کردن دەچی عومرەی دەینیوە، کە عومرەت هینا دەچی لەوە بدرێت پێ دەنێت لەوە پێ دەنێت تەمەتع، لەبەرەوە جلکەکان دادەنێت تەمەتع شت دەکڕی و هەموو شتەکان لە بۆ چییە؟ لە بۆ حەلالە. لە پاشەوە سەر لە نوێ دەچی چ دەکەی؟ ئیحرامی دەبەستیەوە بەڵام چ دەکەوتە سەری؟ فدیەی تەمەتع لەسەر دەکەی. یان ئەن ينوي حجا وعمرة معا ئەو کەسە دەچی کاکە حەج و عومرەی پێکەوە دەکا. چی دەکات قەڕنی دەکا پێکەوەی دەبەستن و ئەویش تەنها یەک ئەعمال دەکا بەڵام عمرەکەش دەستە ناو چێ عمرەکەش دەستە ناو حەج و ئەویش چیە دروستە محرمات الإحرام باوەش تەواوکەین چەند کات مایە باش ئەگەر بێت و ئیحرام بەسترا ئەو شتانە لەسەر محریمەکەی حەرام دەبی ئەو کەسی ئیحرامی بەستیە محرمات الإحرام یەکەمیان لبس المخیط باشە في جميع بدنه ئەوەکەی یا ئەوەکەی درمان و ئەوانە وتغطية الرأس إلا من عذر سەرداپۆشین ئەوە لە بۆ چێە؟ أو تغطية بعضه سواء كان وسيلة التغطية مخيطا أو غيره كالعمامة والقنصلة أو شيء ساترا وأما الاستظلال بجدار أو مظلة بحيث لا تلامس رأسه فلا مانع من ذلك ئەگەر بێت و خۆی لەبەر سێبەرێکی نا سەیوانێکی هەرگرتوو ئەو بابەتانە چییە؟ ئەوە دروستە وهذه الأمران کەودوانە خاصن بە چ؟ بە پیاوان دون النساء ئەوەش دەلیلەکەی لە حەدیسی پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتیە هەروەها پرس داهینان و ڕدێن داهینان و هەروەها پرس لێکردنەوە و پرس ڕاکێشان و مودەر ڕاکێشان و هەروە نینۆکردن و واتا پێنجەم ئەوانە هەمووی لەسەر چ دەبی حرام دەبی هەروە خۆ بۆن خۆشکردن بە هەمان شێوە لەسەری چ دەبی حرام دەبی هەروە کوشتنی مەکولات قتل الصید ڕاوی بکە چ ئەوەکەی کە خواردنەی دەخورێ چ ناخورێ نای بە هیچ شێوە قەتلی ڕاو لەو کاتێ بکە هەروەها هەشتەم نابی گرێبەستی زەواج بکە چ لە بۆ خۆی چ لە بۆ غەیری خۆی. الجماع بأشکاله وأنواعه مختلفە، جیماع کردن و جووتبوون بە هەموو شێوەیەک. المباشرة بالشهوة فيما دون الجماع، هەروە مباشرە کردنی بە هەموو شێوەیەک ئەویش لێ چیە دروست نییە. فهذه الأشياء يحرم مباشرتها في حال الإحرام بالحج والعمرة، ئەوانە هەمووی لەسەر کەسەکە حەرام دەبی ئینجا چ بە حەج ئیحرامی بەس بی چ بە عومرەی بی، اذا باشرها او واحدا منها عالما مختارا بغیر ضرورة فان لم يكن عالما او لم يكن مختارا ها الى ذلك ضرورة فمرض الجا الى رأسه او حلق شعره لم يحرم ووجبت فدیە ئەگەر بێت ئەو شتانەی کرد و عالم نەبوو هەریان ضرورەت نەبوو ضرورەتەکی هەبوو لەو کاتێ چییە ئاگاداری هەندێ بابەت جیماع بابەتی جیماع چییە؟ هەنجی عقوبەیەکی گەورەی دەکەوتە سەرێ عقوبەیەکی گەورەی دەکەوتە سەرێ کە دەبی دەمی بدە و دەمەکەش دەبی دەمی حەف کەسان بدە جودایە بەس ئەوەکەی باسمان کرد وێسێ قەتل الصید کەفارەتی خۆیە بۆن خۆشکردن دیسان کەفارەتی خۆیە عەقدی نیکاح. بە هەمان شێوە ئینسانێک ئەوانە هەر یەکەکیان بە تەفسیلی باش باس دەکەن بەڵام ئەوە لێرە باسی کردی چیە محەڕەمات لە پاشەوە باسی کەفارات دەکەین کەفاراتی حەج چیە گەر بێت و کەسێک یەک لە محەڕەماتی کرد یان یەکێک لە واجبەکانی بەجێ هێشت یان یەکێک لە ئەرکانەکانی چی لێ کرد بەجێ هێشت ئایا پێویستە چی بکە أعمال الحج والعمرة دێنە سەر کردەوەکانی حەج و عومرە أعمال ئەعمالەکانی وهذه الأعمال منها ما هو واجب ومنها ما هو ركن ومنها ما هو سنة ومنها توابع. ئەگەر بێت و بە شێوەیەکی گشتی تەمەشا کارەکانی حەج بکەین هەیە ڕکنە هەیە واجبە هەیە سنەتە هەیەش تەوابعە تەوابعەکانیش هەر سنەتە ئاگادار بە لەفزی سنەت ئەمە دوو لەفزی سوننەتی زاروێ خەڵک تێکەیر دەکا. سوننەتێک بە مەعنا ئەوەکەی لە پێغەمبەر صلی الله علیه وسلم هاتوو ئەوە سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. بەڵام ئایا سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم حکومەکەی چییە؟ واجبە؟ ئەوەی لە فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم واجبە؟ حرامە؟ ئەنیا مەکروهە؟ سوننەتە؟ مباحە؟ ئەو حوکمەکەی لێ وەرگیرەنەکە جودایە لەوەی کە ئێستا کە ئەمە دەرێ منها توابعون ئەو تەوابعانەش هەر لە فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم وەرگیرا بەڵام ناگاتە پلەی سوننەتەکە ناگاتە پلەی سوننەتی فقیەکە. الفرق بين الواجبات والأركان الواجبات والأركان كليهما واجب لا بد منه إلا أن الفرق بينهما أن الواجبات يجبر تركها بإراقة دم كما سنعلم. ئەرکان و واجبات وەکو یەکن لە حوکمدا هۆردووکیان واجبە جێبەجێی بکە بەڵام ڕکن کە درێر ئەرکانیش بۆنم کەسێک نەچووە شێوی عەرەفەی شێوی عەرەفە نەچوو کەواتە چی لێ هات حەز نە دەبی نیەتی چ لێ بکە دەبێ عومرە بکاتە عومرە و ئینجا چی بکە دوایش ئەگەر بێت خوای گەورە لۆی ڕەخسا بێت و سەر لە نوێ حەجەکەی خۆی بکاتەوە. باشە بەڵام ئەگەر بێت و ئەدائی واجباتێکی نەکردبوو ئەدائی واجباتێکی نەکردبوو لەو کاتەی دەرین کاکە چی پێویستە لەو کاتە يجبر تركها بإراقة دم لەو کاتێ خوێن دەڕێژی و کە مابرین مەڕێک کە دەکاتە قوربانی و ئەوحیە لە پاش ئەوەی شتەکەی پڕ دەکاتەوە. أما الأركان فهي لا ما لا يتم ماهية الحج إلا به ولا يجب تركه بإراقة دم هیچ شتێک جێی ناگرتەوە هیچ شتێک جێی ناگرتەوە بإراقة دم. وتتلخص واجبات الحج في الأمور التالية ئێستا دێنە سەر واجباتەکەی باس کرایە. یەکەم واجبات الإحرام من الميقات وەکو باسمان کرد الإحرام من المیقات کە میقاتەکانمان دیاری کرد یەکەکە لە واجباتەکانی چیە حەجە ئەگەر بێت و کەسێک بەجێ هێشت ئەو واجبە دەتوانێ کەفارەتی بدا باشە يجب على الحاج إذا أراد يدخل في الحج أن يحرم به في ميقات سواء الزمان والمكان هۆردووشی زمان و مەکان مەکانەکە زمانەکە گۆتمان دەبتە چی دەبی نیەتی عومڕە بەڵام مەکانەکە چی دەکەوتە سەرێ؟ مەکانەکە فیدیەی دەکەوتە سەرێ. المبيت بالمزدلفة مانەوە لە مزدەلیفە یەک لەوانەیە کە شەوەکەی چییە؟ بمینێەوە لە پاشەوەی کە عەرەفە تەوا کرد دەچی لە چێندە دەمینیەوە مزدەلیفەی کە شەوێ لەوێ دەمین مەبیت مەبیت یعنی شەومانەوە مەبیتەکە یعنی گوتی مەبیت یعنی شەو لەوێ دەمینێتەوە. إذا نزل الحاج من عرفة بعد غروب الشمس ووصل إلى مزدلفة وهو مكان بين عرفة ومنى وجب عليه المبيت فيه بحيث يبقى هنالك إلى ما بعد منتصف الليل. دەبی ببتە چ نیوەی شەو چیە بڕوا أي فلا يجب عليه يبقي فيه إلى إلى الفجر. هەتا فەجر واجب نییە بەڵام کە نیوە شەو داهات پاش نیوە شەو دەتوانیت چ لێ بکە دەتوانی مزدەلیفەی بەزی بە بەمانەوەی تاکو بەیانی چیە سنەتە. رمي الجمار بەرد هاویژنەکان بە هەمان شێوە ئەو بەرد هاویشتنانە چییە واجب یەکەم چ بوو ڕام لە چ بوو لە میقات دووەمیان المبیت بالمزدلفە سێیەمیان رمی الجمار ئەو بەرتاویشنانەش کە کە واجبە. واجبە. واجباتی چیە؟ واجب. يجب على الحاج إذا نزل من عرفة ثم بات بالمزدلفة أن يتجه إلى جمرة العقبة وهي في آخر منى ما يلي مكة. جەمەڕەش هەمووشتان زانین جەمەڕەی گەورە و وستا و گچکەیە. یەکەم ڕۆژەی چ دەکەی؟ تەنها گەورەیە، بەڵام دووەم و سێیەم ئەوەش هەر واجبە، چارەم سوننەتە. بەڵام ئەوەکەی بمینێتەوە هەتا مەغریبێ لەسەرویشی لەسەریشی واجب دەبی دەبی ئەو ڕۆژی بمینێتەوە باش. الرابع المبيت بمنى ليلتي التشريق ئەو دوو ڕۆژە ئێستاکە شەوەکمان ڕۆیشت بە عەرەفە ئێستا عەرەفە ئەمە لە چێن دەربوو خەریکی عەرەفەی بوون چوین عەرەفەمان تەواو کرد لە دوای شەوێ لە مزدەلیفەی بوون ونیە ئەو شەو ڕۆی لە مزدەلیفەی ماینەوە دیار لە مینای نینە دوای شەوی دوایوی لە پاشەوە ڕەمی جەمەڕایەتی کوبڕای دەکەین دەی بگەڕێنەوە چێن دەر مینا دوای دیسان دەبی چ بکەینەوە کاتی هاویشمان و ڕۆژی کەواتە ئەو ڕۆژە چی دیش کە دەبتە ڕۆژی دووەمی جێژن دەستین بەردەکەی دادەوینەوە دیسان چ دەکەین؟ دەگەڕێن شەو دەبین دیسان دەچین سێم ڕۆژە نیە بەردی دادەوین دەتوانی تەواو ئەو دوو ڕۆژ دوو شەوەی دەبی واجبە ببینینەوە سێم شەو چییە؟ الأيام تشريق سنة المبيت بمنى ليلتي التشريقي لا يكفي أن يرمي الحاج جمرات الثلاثة أيام التشريق ثم ينزل إلى مكة فيبيت فيها بل يجب عليه يبيت بمنى ليلتي اليوم الأول والثاني من أيام التشريق بحيث يمضي معظم الليل فيها. زۆرینە یعنی دەکرێ دەکرێ هەندەکی سلێ بکە هەندێکی لەوێنەی بەڵام زۆری نەچیە لەوێوی أما ليلة الثالثة فقد رخص الله تبارك وتعالى له عدم المبيت فيها بشرط أن لا تغرب عليه الشمس بەڵام نابی ڕۆژ ئاوا بێ ڕۆژ ئاوا بوو وهو لا يزال في منى بەردەوام لە مینایە ئەوە دەبی چ بکا؟ ڕۆژ ئاوا بوو دەبی لە مینای چیە؟ بمینێتەوە. ئەوەش حەدیسێکی تەویلە لە موسلیم هەمووی باس کردیە. الخامس باشە تەوافی ماڵ ئاوایی کە ئەوەش بە هەمان شێوە یەکەکە لە واجباتەکانە باسی دەکەوە باسی حەز دەکا عومڕە ئەوەی نییە عومڕە چی نییە ئەمە باسی حەج دەکەی ئاگادار بە ها هەتا ئێستا کە باسیە باسی حەج دەکەی فإذا طاف الطواف الوداع فلا يمكث بعده بل يبادر بالخروج من مكة ئەگەر بێت و طوافی وداعی کرد یان وداعی کرد لەو کاتەی چ بکە لە مەکە بستە دەرێ فإن مكث لغير الحاجة أو لحاجة لا تتعلق بالسفر كعيادة مريض أو شراء متاع وجب عليه إعادة الطواف ئەگەر بێت و ماوە و باشە لغیر حاجة أو لحاجة لا تتعلق بالسفر یان لە بۆ پێویستیەک بەڵام پێویستەکە پەیوەندی بە سەفەرەکەوە نەبوو وەکو نمونەی هینە یعنی یان لە بۆ حاجەت کە زەڕورەتێک یەکەوەی لێکرد بینێت و نخۆش دەکەوی سیارە لێ دەدا کابرا دەمینێتەوە دەی یان کەسێکی نخۆش دەبی دەمینێت ئەو کەسە ئەو حاجێ یان لە بۆ سەفەرەکە دەگەڕێتەوە شتێک لە بیر کرایتە شتەکە دەینی ئەوەش بە هەمانە تەوافەکەی دووبارە بەڵام ئەگەر بێت و هەر لە بۆ خۆی بچی شت بکڕی و کەفە بچینەوە با ئەو مەطعەمەش بخۆین و ئاخری شتە ئەو لەو کاتی پێویستە تەوافەکەی سلێ بکاتەوە. هذه الأمور الخمسة واجبات ئەوانە واجبە حاج نابی تەرکی بکە من غیر عذر بەڵکو گوناحبار دەبی ئەگەر بێت و تەرکی کرد وازی نەهێنا بەبێ عوذر دا، فإن ترک شیئا من هذه الواجبات لا یبطل الحج، ئەگەر بێتو یەک لەو پێنجانەی واز لێ هینا، ها یەک لەو چ عەمدەن بوو چ لە نەزانین بوو، ئاگادار بە عەمدەن یش بی هەمان چی هەیە ناری حەزەکەی چییە، بەڵام کە عەمدەن بوو گوناحبار دەبی، بەڵام حەزەکەی چییە؟ حەزەکەی باتڵ نییە، حەزەکەی باتڵ بل يمكن أن يجبر تركه بدم، بەڵکو ئەو خەلەلەی دروست کرد لە حەجەکەی دەکرێ بە خوێن پڕی چ لێ بکاتۆ پڕی بکاتۆ کەمە لە پاشەوەی کە ڕوونی دەکەین و باس دەکەین کاتی ئێستاکە واجباتەکان چ بوون یەکەمیان یا بە تەرتیب واز واز لە ئیحرام بین ئیحرام ڕوکنە بەس ئەوە ڕوونمان کردووە تەزارش کە باسی نەکە یەکەمیان الميقات دومیان ها بە تەرتیب المبیت بالمزدلفە سێمیان ڕەمی جەمەرات لە پاشە جەمەرات چ دەکەی دەگەڕێەوە چێن دەر دەگەڕێەوە مینای دوی طواف الوداع باش تەرتیب یعنی ناو مێشی خۆدانە کە هاتی ئەوە میقاتە. کە میقات عەرەفە هیچ، ئەویش ئیحرامیش هیچ، لە پاشەوەی دەستیەم المبیت بالمزدلفە، لە پاشەوەی مەدی مەبیتت کردوە ڕەمی جەمەرات دەکەی، لە پاشەوەی ڕەمی جەمەرات کرد دەچی مەبیت بالمینا دەکەی، دوایێ ئەوە ئەوە لە واجباتەکان تەرتیبی واجباتەکان لە پاشەوەی چ دێ طوافی وداع دێ. الأركان وەخت تەواو بوو؟ ان شاء الله دێین باسی ڕوکنەکان دەکەین لە دوای وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين.